کاک شەهاب. بەرێ. ئەمە خزمی خوشکم ئەمن ئەو چەند جارە دێمە داخوازی لۆ سامانی کوڕم باشە ئەمە ئەوەندە خراپی ژنمان نادەنێ. استغفراللە کاک زەمین هەی سەلامەت بێ تۆ ئەو قسەیە دەکەی ئەمە لەنگۆ باشتر دەبینینەوە بەس بڕوات هەبی ئەمن چەند جاران لەگە سیمای قسەم کردیە دەڵێ ئەمن ناتانم مێرد بە سامانی کەم وەچی برامە. برام لە برازای چێوە بەس لۆ خۆت دەزانی ئێستا کچ بە زۆری بە مێرد نادرێتن بە قسەی خۆیانە ئەویش دەرێ ئەمن ناکەم. پلان، هەست دەکەم کەسەک هەیە لەناو عایلەی مە ڕێگر بیتن. کەسەک؟ ئێ ئەو کەسە چیە کوڕم دە پێمان برێ با بزانین. پلە، ئەگەر کەسەک نەبیتن ئەمن چ عەیبمە؟ خیندن خیندنم تەواو کردیە، سەیارە سەیارەی خۆمم هەیە، خانی خانی خۆمم هەیە، چەندی زێڕ بێ لۆشی دەکەم، یەعنی لۆ مێردم پێ ناکا؟ سام، کوڕی خۆم، خۆ ئەمە ئاگامان لێیە توی باش دەناسین، بەس وەکی پێم گۆتی ئەو ناتانی دەرێ وەکو برایەک تەماشەت دەکەم. کاک جەمیل، ئێستا کاکە کچەکەی خۆمان بانگ دەکەین با بێ لەبەر دەمی بۆ بەخوای ڕاست و ڕاست پێی دێڵم. قودرەت، بەلێ. کچەکەمان باکە با بێت. باش. سیما، سیما کچم وەرە سیما. وەرە کچم وەرە دانیشە وەرە. کچم سیما ئەوە ماری خارت چەند جار پێش ئێستا هاتینەوە لە بۆ داخوازی تو ئێستاش ئەوە دیسان هاتینەوە ئەوجا حەز دەکەین بە خۆت شەرمێ مەکە قسەیان لەگەر بکە و ڕەئی خۆتیان پێ برێ. کچ ئەتوو ئێستا ڕازی مێرد بە سامانی بکەی؟ نەخێر. تەواو. چێوە؟ ڕازاوە. ڕازاوە؟ بەڵێ. ئەلو چۆنی ڕازاو گیان؟ نەوەڵڵا ڕازاو گیان ئێستا بە تەمام بڕۆینە دەرەوە با بۆ کاتێکی تر بێ بە قوربان. باشە گیان. تەواو ئیسراحەتی کرد؟ یەڵا. هەتا کەی ئەو دڵ پیسیە؟ تا ئێستا هیچ بە منەوە دینیوە؟ سیما پێشم کەوە دەی یەڵا. چە کورە لۆ تەمەشا دەکەی ها خوشکت لاکت نییە بە خۆت لەگەڵ خوشکم ئەجا موعید لەگەڵ خوشکت تەمەشا نییە عەلەمە دەکەی هێدە بڕۆ ڕێگای خۆت. تو دەبینم. تۆ بۆ وا ئەکەی؟ بۆ لە هەموو شوێنە حەیای نەبێت؟ نەزانی چیە سیما ژێشکە بە خەڵەتی تەمەشات کا قبور ناکەم. زۆر سەیریت. ستەکە لێرە کورە ئەتوو. ماری خاری خۆمە ئەتوو ستەکە لێرە. سیما با بڕۆین. بۆ کوێ بڕۆین شەهرام ئێستا هاتووین. با بڕۆین یەڵا. بۆ کوێ بڕۆین ئێستا هاتووین. ئەو گارە گارە چییە؟ ئەو چییە؟ سامان ئەو چ ڕوودەدا؟ خارە من دەڕۆم. چیەوە دەڕۆم؟ کوڕم وەرە مەڕۆ وەرە. خارە دەڕۆم. حەیات بردم لە هەموو شوێنێک. وەرە وەرە ژوور وەرە ژوور وەرە ژوور. وەرە ژوور وەرە. وەرن باب وەرە ژوورێ وەرە ژوورێ وەرە. ئەوە چیە شەهاب ئەو گارە گارەتان لە چیە؟ قودرەت ئەمنیش دەمەوێ بزانم مەسەلەکە چیە دە وەرە. وەرە وەرە ژوورە دەی. کچم بەخێر بێی. وەرە. باشە بەقوربان بەخێر بێی. دایکە زۆر بێزارم. چ بووە چ بووە؟ وەرە شەهرام وەرە با ئەمن و تو دوو قسان بکەین وەرە دانیشە. چیە کوڕم ئەتوو مامی خۆت بە پیاو نازانی؟ استغفر اللە مامە ئەوە کەی نەقسەیە. ئەرێ ئەگە ئەمی بە پیاو دەزانی لە ناو ماری خۆم کوو مێوانی دەردەکەی؟ مامەکە من دەرم کردێ بە خۆی ڕۆییە. وەڵا تۆ دەرت کرد. مۆڕت لێ کرد هی دڵ پیس. کوڕم ئاخر لە ماری خارو پلکان چێوە بەسە ئەو دڵەت ساف کە. باوکە بەجدی ژیانم لەگەڵیا نەماوە ئەمباتە ماڵان ئەمباتە پارک ئەمباتە مارکێت ئەمباتە بازاڕ بە شەڕ و فەرتە نەیینەوە لەبەر دڵپیسی تۆ. چیە سیما خان لە چت کەمە؟ لە خواردنت لە ئاوت لە گەڕانت لە جل و بەرگت لە چت کەمە؟ هیچی تێدا نەمایە نابینی چی لێهاتە کچەکەم ڕزاوە لە کنە تو. دەزانی چیە مامۆژن ئەوە ژنی خۆمە بەخۆم دەزانم کوتە سەرفی لەگەر دەکەم. کورە ڕاستە ژنی توە بەس لەبیر نەکەی ئەوە کچی منە ئەم بەو دەستانەی خۆم بەخێوم کرێ لە چاوەکانی خۆم زیاتر خۆشم دەوێ تێدەگەی؟ مام ئێستا. باوکە تەنانەت لە ماڵە باوکەکەشما دڵ پیسیم لێ ئەکات فەرموو بە چاوی خۆتان بینیتان. ئێ وایە ئەو کوڕە لۆ لێرە بی ئەتوش لێرە بی ها؟ وەرە بێدەنگ کورە شەرمت نیە لە پێش مامت ئەو قسانە دەکەی هەستە بڕۆ دەرێ هەستە. باشە دەڕۆم مامۆژن بەس ئاگات لێ بی ئەگەر چوونە دەرێ سیمای لەگەر خۆتان نابەن هەتا ئەمن دێم ئەوجا ئەنگۆ دەڕۆن. ئەوە تو چ دەرێ کوڕە جێت لێ شەهاب چ دەرێ. کورە ئەتو لە تەیامی شێت کەی هەستە لە خۆت هەر هەستە بڕۆ دەرێ هەستە ئەمە ئیجازەی لە تو وەرگیری کچمان بچتە دەرێ لەسە دەرێ ئەمە بڕۆ قسەی دەی. خۆم کرد. دا ئەوە شەی زەرام ئەلێ وەڵا تخوا ئەوە قسەی ئەو کردی قودرەت چمان بەسەر هات.